ئاگاداکردنەوە بە هۆشدارشمانداوە. هیوادارین هاوڵاتیانی ئێمە هاوڵاتیانی کوردستان بە شێوەیەکی تەندروست حەز ئەنجام بدەن، خۆیان تووشی دڵەڕاوشێ و ئارشە و گرفت نەکەن، چونکە چەند جارێک وەزارەتی حەجی سعودیا بەڕسمی و وەزارەت داخلی سعودیا بەڕسمی چەند جار هۆشداریان کردوێتەوە حەج بەبێ ڕێگەپێدانی حەج نابێت، ئەنی ئەوانەی کە ڤیزای جۆراوجۆریان هەیە بۆ حەج ناشێ، هەر کەسێکیان کە تووشی مەسەڵەن مەفرەزەیەک ببی یان تووشی دامەزگایشی ئەمنی بیلەوەیە کە ببینین بە جگەرە ڤیزای حەج ویستوێتی هەوڵی حەجکردن بدات تووشی لێ پێچینەوە و دەست بەسەر داگرتنەن دەست بەسەر گرتن و غەرامە و ئەوان دەبێت. بۆیە ئێمە کوبەربراگشتی حەج و عومرا لە سعودیە بەرپرسیارین تەنها لەو حاجیانەی کە بە ئاسایی لەگەڵ ئێمە سەفەر دەکەن وەکو حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق و سعودیەش دعمی ئەوان دەکات و یعنی ئاسانکاری و خزمەتگوزارەکانی پەیوەست بە حەزب پێشکەشی تەنها بەوانە دەکات. جگە لەوە لە حکوومەتی سعودیە ڕێگە پێدراو نیە و لە ئێمە شوخ بەرەبەرات وشتە حەج و عومرا و دەسی باڵای حەج و عومرا عێراقی هەموومان بڕیارماندایە ئەو کۆمپانیانەی کە بە خەڵک هەڵ دەفرێنن بە ڤیزای جگە لە حەج دیانەوێت پارەیان دەست بکەوێت خەڵک ببن بۆ ئەنجامدانی فەرزی حەج، پێچەوانەی ئیداری و قانونیە بە نسبەت ئێمە ئیجرائاتی یاساییان لەگەڵ دەکرد دوای پرۆسەی حەج. ئیجرائاتەکە بەو شێوەیەک کە مۆڵەت وەرەگیرێتەوە یاخود ڕێگە نادەن عەمرەش ئەنجام بدەن ئەو کۆمپانیانی کامکارانە دەکەن؟ بە تاکید لە عێراق پێبژاردنیان پێدەکرێت و هەروەها مۆڵەت کارکردنیان هەڵدەوەشێتەوە، بەڵام لە هەرێمی کوردستان تەنها مۆڵەت کارکردن هەڵدەوەشێتوانی لە بواری حەج و عومرا بێبەش دەبن ناتوان زایشتر لە هەرێمی کوردستان و لە عێراق بە فەرمی ئەو کارەوە ئەنجام بدەن.